سەرۆک وەزیرانی عێراق حەیدەر عەبادی با سەرۆکایەتی شاندێک بۆ بەشداریدا هاوپەیمانی جیهانی بۆ تێكشکاندنی داعش لە واشنگتۆنە و لەم دەرفەتەشدا لەگەڵ سەرۆک ترامپ کۆبووە. لەم چوارچێوەشدا نوێنەرایەتی کوردستانیش بەشدارە. بەیان سامی عەبدوڕەحمان، نوێنەری کوردستان لە واشنگتۆن، سەبارەت بە گرنگی بەشداری شاندی کوردستان لەو کۆبوونەوە جیهانیە، داوتی حەتمەن ئەوە پەیامێکی زۆر گرنگ و گەورەیە. ئەوە دوو ساڵە من نوێنەری حکوومەتی هەرێمم لە ئەمریکا. ساڵی 2015 کە ئەو کۆبوونەوە کرا نەمانتوانیت دەرباس بین. ساڵی 2016 بە زۆری دەتوانین بڵێن کە من بەشدار بووم. ئەم ساڵ خۆیان عێراق لەگەڵ ئەمریکا، بەڵام زۆرتر عێراق ئێمەی داوەت کرد، بەڕێز فواد حوسێن و منیشیان دەوەت کردووە. ئەوە هەنگاوێکی زۆر باشە، بەڵام هیوادارین بەرەو باشتریش بڕوا و جارێکی تر، یعنی حکوومەتی هەرێم بتوانێ بە وەفدێکی گەورەتریش بەشدار بێت. بەڵام دەتوانین بڵێم ئەوە هەنگاوێکی زۆر باش و گرنگە. سەرۆک وەزیرانی عێراق لە پەیمانگای ئەمریکا بۆ ئاشتی وتارێکی پێشکەش کرد و بە ئەرێنی باسی ڕۆڵی پێشمەرگە و سەرۆک بارزانی لە تێكشکاندنی داعشدا کرد. بیلال وەهاب لێکۆڵەر لە ئینستیتۆی واشنگتۆن بۆ سیاسەتی ڕۆژهەڵاتی نزیک لەسەر کۆی وتارەکەی عیبادی وتی عبادی وتارێکی بە شێوەیەکی گشتی ئیجابی بوو. عبادی سەقەی بەخۆی بوو، قسەکانی لە منتەڵەقێکی تا ئاستێک واسق بەوەی کە دامی ئەمریکا، دامی کۆمەڵگەی نێودەوڵەتی بووی. هەندێک لە پرسیارەکانی بە سەراحەت دەوڵەمدایەوە، وەکو مەسەلەی دژایەتیکردنی داعش و لەناو قەڵاچۆکردنی داعش لەلایەک مەسەلەی چاکسازی لە حکوومەتی عێراقا، لە هەندێک بابەتی ترە وەڵامەکانی هەندێک خۆی لە وەڵام شاردەوە، بۆ منە مەسەلەی سربەخۆیی کوردستان، مەسەلەی ئۆتۆنۆمی بۆ بۆنمونە کەمایەتیەکانی تر لە عێراقا. بەڵام بە شێوەیەکی گشتی وامان هەستە کە داوانەی کە لە دانیشتبووی لە کۆبوونەوە کاوەیە کەوە کۆبوونەوەکەی لەگەڵ ترامپا کۆبوونەوەیەکی باش بووە. بە ئیجابی باسی پەیوەندیەکانی حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کرد، وتی بێکێشە نین، بەڵام جۆرێ لە یەک تێگەیشتن هەیە کەوە کێشەکان بە دیالۆگ چارەسەر بکرێت لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی عێراقا. بەوەی کەوە وەفدەکە ئەمجارە نوێنەری حکوومەتی هەرێمی لەگەڵایە، ئەوە کارێکی ئیجابییە، بەڵام کێشەی حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق تا ئاستێکی زۆر لە عێراق خۆیان چارەسەرەکرێ، بەڵام ئەکرێ ڕۆڵی واشنگتن ئەوە بێکەوە دەوری میانگیری بکا لە نێوان ئەو دوولایەنە. مەسەلەی چاکسازی حکوومەت کارێکە کەم حکوومەتی عێراقی ئەم حکوومەتی هەرێم هەردوو لا پێویستیان پێێتی، هەردوو لا باسی کرد، بۆیە ئەکرێ ئەوە سەرەتایەک بێت کەوا حکوومەتی ئەمریکی دوای داعش لە بواری ئەمنیە و لە بواری چاکسازی بە تایبەتی چاکسازی ئابوریە هاریکاری هەردوو لا بکە و جۆری لە نزیکبوونەوە لە نێوانیانە دروست بکەن. لە سەرۆک وەزیرانی عێراق حەیدەر عەبادیم پرسیار کرد کە جەنابیان ئاگادارە سەرۆک بارزانی بڕیاری ڕفراندۆمی بۆ سەربەخۆی داوە، ئەگەر کوردستان ببێتە وڵاتێکی سەربەخۆ کاردانەوەی بەغدا چ دەبێت؟ لێ ناوبرا وەڵامێکی ڕوونی نەدایەوە، وتی کە کاتی خۆی باسی دەکەین. We have a question from Rahim Rashidi from Kurdistan TV asking, first of all, he welcomes you to Washington. And then he asks, you know that President Barzani has decided to go for a referendum. If Kurdistan becomes a state, what will be Baghdad's reaction? We'll discuss it then. هەرچەند سەرۆک وەزیرانی عێراق خۆی لە وەڵامی ڕاستە و خۆی پرسی سەربەخۆیی کوردستان دزیەوە، بەڵام هەرچیەک بێ لەنێو سەدان کەس لە دیپلۆماتکاران، نووسەران و ڕۆژنامەوانان و لێکۆڵەران نەیتوانی حاشا لەو ڕاستیە بکە کە دەبێ بەغدا و هەولێر لەسەر ئەو پرسە قسە بکەن. رحيمي رشيدي كردستان تي في واشنطن.